لەبەر زۆریان ناچارین تەنها ناوەکانیان بخوێنینەوە. کۆمەڵەی مامۆستایانی شۆڕشی نوێ لە قیسلێمانی، ماڵی کللتوری سۆفی کەریم، کۆمەڵەی هونەری میلی کوردستان، رادیۆ و تەلەڤیزۆنی میلی گەڕیان، بزافی ئاشتی بان، ڕاگەاندنی مەڵبەندی سلێمانی، رادیۆی سلێمانی، سنتەری ئاشەڤان بۆ کللتور و مۆزیک. سپاس بۆ هەمویان. کەسێ ناپرسێ هەواڵی ئەم شارە جەنجاڵ و تەنگە، قەت ئەم شارەم وا نەبینیوە ئەڵەی بتێکی بێدەنگە. ئەم شارە چاوی لە دەستی ئازیز و دڵسۆزانیەتی، خۆشی دەوێن خۆشیان بوێت کە یادگاری بابانیەتی. بەڕێز دکتۆر ئەمین بە شعرێکی جوان بەشداریمانەکە با بفەرمێت. ئێوارەتان باش، هەموو لایەکتان بەخێر بێن. بە دوو شیعری کورد بەشداریتان ئەکەم. خۆشەویستم ئەزانی بۆ شەوانە دەکەم غوڕێنە، لە خەونمدا تۆ خەریکی ئارایشتی و منیش دەبم بە ئاوێنە. خۆشەویستم بەر لەوەی خۆت بگۆڕیت و بچیتە نێو کۆڕی شایی، ماچێک لە کوڵمی پەنیرت بۆ بەرچایی. خۆشەویستم لە دەریای خەیاڵی تۆدا شەوانە دەبم بە ماسی، ڕۆژیش دەبم بە مستیلە و لە پەنجەتدا دەبم عاسی. خۆشەویستم هەفتەیەکە هۆنراوم بۆ نەنووسیوی، لێم ببوورە لە کڕێوەی ئەوینی تۆ وشەبەستی و ڕستەش لێم بوو بە چلورە. خۆشەویستم بڕوا بکە من ئەوەندە تۆم خۆشەوێ زیاتر لە خۆم، بە ڕۆژ دەبم بە سێبەر و بە نهێنی لە دوات دەڕۆم، شەویش لە ژوور سەرینەکەت بەهێمنی دەسووتێم و دەبم بە مۆم. ماڵی ئێمە دیوارەکانی کەڵەکن لە بەردی مەراقی لەرزۆک، ماڵی ئێمە گڵێبانە و دارە ڕاکەی دەستەکی زریکەی قرچۆک، ماڵی ئێمە جۆسوانەکانی پڕن لە هێلانەی باڵندەی خەباتی نەزۆک، ماڵی ئێمە کەندووەکانی لێوان لێون لە دانەوێڵەی تاڵ و مژدەی نەکڵۆک، ماڵی ئێمە دەرگاکانی کڵۆمدرا و شێلوونەکان وان لە مشتی وەردیانی دراوسێی نەیار و چاوچنۆک، ماڵی ئێمە پەنجەرەکانی ئاوەڵان بۆ شنەی پۆستی کرچ و کاڵی ئینستا و فەیسبووک و تیکتۆک، ماڵی ئێمە بە ڕۆژ هەراسانە لە تاو مێشی سەوزی بێزارکەر و زەردە زیڕەی پێوەدەر و شەویش لە تاو تەراتێنی درۆنی شەمشەمە کوێرەی جاسووس و بیلەکەڕە و پسپسۆک، ماڵی ئێمە لە دەواری کۆڵەکەشکا و تیرە بڕاوی بەر ڕەشەبای دۆزەق دەچێ، ماڵی ئێمە لە ماڵی هیچ کەسێک ناچێ، ماڵی ئێمە بێگەنجینە و بێگەرما و بێ ئاگردان و چرپایە، ماڵی ئێمە هێندە شومە کولان باچکەی بەختی تاری مانگیش چاوی پیا هەڵنایە، ماڵی ئێمە لە نێوەندی حەوشەکەیدا شاتوویەکی قەتکلۆری بە تەمەنی کەڵەگەتی لەسەر خوێن و سنەوبەرێکی ڕەشپۆشی پڕ لە جریوەی تانە و گوێن و گەرچەکێکی براکوژی بەردرکاوی تێدایە، ماڵی ئێمە تاریکدا دێ لە بنمیچ و ژێر ڕاخەری چرچ و لۆچ و نوێندانی دەست و قاچگۆجی ڕاوڕاوێنی مشکی خورپە و شەڕی ناوخۆی جووتێ گورپە و هەلهەلەی سیسرکی برسی ڕۆمەڵ خەزایە هەرایە، ماڵی ئێمە دەواازەکەی لە مێژەوە لە گرێژەن ترازاوە، ماڵی ئێمە لە سەد لاوە بە زەرد و سەوز و سپی و شین بۆ فرۆشتن لێ نووسراوە، ماڵی ئێمە کاڵایەکی زۆر بێنرخە لە پێشچاوی باوە پیارەی جوود ڕەگەز و کودەڵانی سەرمەرەز و خوارزا و کوڕ و برازاوە، ماڵی ئێمە ترسناکە و کون و خوشبنی تەنراوە
بە کامێرای زانیاری چاودێری دا پیرۆچکەی چاودێری و شارە مێرووی پاراستنی ژێربەژێر و کۆتوبەندی چەوتی خێڵ و لەوچەی ئاینی ئەفسانەیی زمانی هاواری بەسراوە ماڵی ئێمە لە پەڕاوی تۆماری داوان نووسراوە یەک نهۆم و چوار پشتیر و داڵانێکی ڕووکراوە خاوەنداری دیاکۆیە و گۆتی و لۆلۆی تێژیاوە ماڵی ئێمە دەلاقەی لای ڕۆژهەڵاتی بەقڕ و خوێنی کەربەلا و دەستی وەستای نەشارەزای عەمامە ڕەش سواغ دراوە ماڵی ئێمە چەپەری باکووری شپرزە و بەرەڵایە بەدەست ورچی سپی ڕووس و گورژی بۆری قارداشەوە ئێسکی پەراسووی شکاوە دوا هەناسەی جانەڵایە ماڵی ئێمە هەموو مانجێکی سەفەرە و چوار وەرزەکەی خەزەڵوەرە و چاوەڕوانی کاروانێکی بێڕابەرە ماڵی ئێمە زۆر سوپاس. دەستخۆش کاک دکتۆر گیان بەڕێز خایم قامی سلێمانی کە تەشریفیان لێرەیە برۆزکەی پیرۆزبایی یەکەن سوپاسیانەکەین کۆمەڵی فۆتۆگرافانی کوردستان سوپاسیانەکەین کۆمەڵی کوردستانێکی سەوز سوپاسیانەکەین سنتەری کۆمەڵایەتی کۆیانی شاری سلێمانی سوپاسیانەکەین ئێستا خاتوو ڕێزان محەممەد ئەویش چەند دقێکمان پێشکەشەکە با بفەرمێت. ئێوارەتان باش بەخێر بێن سەر و سەرچاوم. من و خولیا تەنیایی شەو نەمانتوانی ئاوێنە ژەنگاویەکەی ڕۆح پاککەینەوە لە شەرابی ئاسوودەیی و میهرەبانیت چەند تنۆکێک بخۆینەوە. ئەی تۆ نەبوویت کۆچەرێکی ناو تاریکایی شەوانت ڕاکێشایە بەر چراخانی ئەوینت کردە چاوساخی کاروانی خۆت کردە چاوساخی کاروانی چیرۆکی خۆت بیر و چاو و دەست و شعری منت برد و کردە خەڵات. هەرچی بکەم ناگەمەوە بە سەرەتایی نیگاکانم ئەم هاتوون چوونەی ئەم شەوت چارە نووسە یان لە دەستدانی هیواکانمە. من نەمدەویست جگە لە تاجی ئەوینت لە هەناسەی بەختەوەریت هیچ شتێکم پێ ببەخشیت. بەڵام ئەفسوس هەر من سوتام لە پەنجەرەی ژیانەوە چاوەڕوان بووم گەشتی هەموو گەردوونت کرد سەد مەخابن منت نەدیت. ئەو شەقامانەی نایەن بەرەو تۆ نەگوڵیان لێ و نەهیوا و نەیات هەر هیلاکیە و ناگات ئەنجام ئەم گێڕێتەوە شکا و بێمورات. ئەو پارکەی بۆنی عیشقی تۆی نەبێ گەشتی ژیانم بە فیڕۆ ئەدات. ئەو ئاوازانەی تۆ بۆت نەچڕێوم هێچگار ناخۆشن خەمبارم ئەکات. شەوان یادی تۆ خەوم تار ئەکات خەندەی ڕۆژانم لەبیر نەماوە. ژیان بە تۆوە تامێکی هەبوو ئێستاش هەستێکی تامم نەماوە. پاش 7 ساڵ دیدارێک چاوەڕێت بووم پاش 7 بەهار هەموو ڕۆژێک پەردەی پەنجەرەی ژوورەکەم لا دەبرد و دڵم خێراتر لە زەنگی ئاگاداری ڕادەچڵێکی 7 بەهارە بە ئەسرین گوڵ پاراوەکەم بە بێگوڵی خەندەیەکت سپاردە پاییزی تەمەن. دڵم لەگەڵ پاییزی چاوەڕوانیدا گیانی سپارد. چاوەڕوانیم لە دەلاقەی ئەوینداری زۆر خۆشتر بوو لە دیدارێک کە دابڕان کاتە دەستپێکی ژوان. چۆن دڵت هات دەست بنێیتە بینی خەون و خۆزگەکانم. 7 بەهارە بۆت دەسووتێم ئەی بێدڵە بێهەستەکەم. 7 پاییزە سەرگەردانم. زۆر سوپاس.
دەستخۆشیم بۆ خات و ڕێزان. بیرروسکەی پیرۆزبایی کۆمەڵی کەلەپوری کورد، کۆمەڵی کەلەپور و فۆرکلۆری کورد، سنتەری ڕۆشنبیری بابان، کۆمەڵی شاخەوانانی کوردستان، گروپی شاخەوانی شەید حەسیب، ڕێکخراوی شاخەوانانی کوردستان، ڕێکخراوی شنەبای خاک، ڕێکخراوی ڕۆشنبیرانی کورد بەریتانیا، سنتەری چالاکی گەنجانی سلێمانی. ئێستاش گروپی هەڵپەرچێ و مۆزیکی میلی هونەری سەر بە ڕێکخراوی هونەرمەندانی میلی کوردستان چەند چالاکێکمان پێشکەشەکەن بە گۆرانی کاکێ من وەستاگەر و کاک ئاماژ دەربەندی با فەرمونون. كوباري بويا خرنو لشاري جودا كوباري بويا خرنو لشاري جودا جينا كردايا خرنو لسيني تودا جينا كردايا خرنو لسيني تودا
ملوك الكال كالكال الراوة كال ملوك الكال كالكال الراوة راسك الديتو لما يسولو هاي قلم ساي زادة اخ ساي زادة تضلينا يا شيخ اخ ساي زادة تضلينا يا شيخ اسني يا وكمي ناسي بك يا شيخ اسني يا وكمي هاي ناسي بك يا شيخ هاي بارانا باري نمني موتاوتاو بارانا باري نمني موتاوتاو وكدرة ترمو هاي كم تاوتاو وكدرة ترمو هاي كم تاوتاو قلب زي زادة شال قريقيري قلب زي زادة شال قريقيري لخوام داي هربي شقنا ميري لخوام داي هربي شقنا ميري يا اخوانا ميني دملة ديليرة يا اخوانا ميني دملة ديليرة ريبي راوكا نجيكا يشيرة ريبي راوكا نجيكا يشير انا اما سيزادة يا سيزادة رو سيزادة تضلينا يا شيخ قصدي يا وكمي ناسي بك يا شيخ قصدي يا وكمي ناسي بك يا شيخ هيدا واي بيدا كيوا بوغا هيدا واي بيدا كيوا بوغا هر حكيم مولاي درد دار سوغا هر حكيم مولاي درد دار سوغا بلام سيزادا شارونا يشي بلام سيزادا شارونا يشي اخوان داواي هر يسكونا يشي
بەمیە وانی خوایە منە بکەی شەو بەمیە ئای بژی دەستان خۆش بێت دەستان خۆش بێت. بەخێر بێنەوە لەشتان ساغ بێ بروسکەی پیرۆزبایی نوێنەری مافی مرۆڤی عێراق لە کوردستان ناوەندی ڕووناکبیری شارباژێر و ستافی گۆڤاری شارباژێر ئازیزان خۆشەویستان پیرۆز بێ دووبارە بە ئومێدین ئیتر لە مەودوا کۆڕ و کۆبوونەوەکانمان لێرە بێت لە هەر بوارێکدا پسپۆڕیتان هەیە هەر ئارەزوویەکتان هەیە شعر چیرۆک ڕۆمان نووسین وێنە پەیکەر دەور و خول و ستافەکان هەر چۆنێک ئەتوانن لێرە ئێمە خزمەتی ئێوەکەین و خزمەتی ئەو کەساناکەن کە ئێوە خزمەتیانەکەن دووبارە بەخێر بێن سەرچاوان لەشتان ساغ بێت.